هەی خۆڕی بێ ئەخلاقەری وەڵڵا. خاڵە چ بوو؟ بزانە چۆن چیتی؟ دەی دەی قەیناکە سەلامەتە. ئەدی ئەم بەتوو نەگۆت دۆنکیەکەی بەرگە خۆت. دۆنکی چە حاریسی ئەمە چوومە سەربارێ بەس خۆرت لەکم دیت خۆی بەسە من دادا نەمدیت دنیام هیچ دیت. لۆیە ئەمە لە حەقە غۆرە لێی نایەن. جەنگۆ ئەو ئاوێ نەمینە جەنگۆ. جێ بدێ بە سەری خاڵی تۆڵەی چاوت دەکەمەوە من خۆت تەکی وەهام دانایە لە بۆ ئێران سەرچی ئەو غۆرە لێی ئەم پان کەمەوە. تەماشای خۆت کە. هەتین چم لێ هاتیە. بە سەری ئەو خاڵەی دەبی تۆڵەی ئەو بۆکسەی تو بکەمەوە دەبی دەردەکیان بدەمێ دەبی بە خۆیان غار بدەن بە خۆیان لۆری بین و ئەشیا بار کەن و بڕۆن. وەڵاهی ئەگەر پیاوی تۆرم دەکەیەوە. بە حاوەڵ دەکەم ببمە پیاو ئەوە خوتە ڕەقەم یەک. ئاخ شەمۆ چۆن کردمت بە سینەما لە گەڕەکەکە تخوا وەزع شەمۆ بەدەستەوە. باشە شەمۆ باش. ئاوا نیشانەکەم بەرامبەری دانا بەو کرد بە ناو نیشانەکەم ئەوە چییە؟ هێی کورە هێی! چیەوە کاکە چیەوە بابە چیەوە ئەوە تۆ لە کوێوە هاتیەوە ئەوە بە کوێدا هاتیتە ژوورە تۆ چی لە من پەیا بووی؟ ئامۆزا دە وازی لێ بێنە دە با حەوشەکەت بۆ برژێنە تۆ بۆ ئەو بۆ ئەوە موشکیلە بۆ. وەڵای ئەو کوڕە ئامۆزای منی شێت کردیە بەخوا. وەڵاهی کاکە شێت بوومە بەدەستیەوە بەقورعان بڕۆنە ژورەوە کاکە بیرشێنە کاکە بیرشێنە ئەی هاوار. وەڵاهی نازانم لەو ئاخری عومرە توشی چی بوومە و چیم بەسەر هاتووە. ئێ کاکە چیت لێ بەسەر هاتووە تۆ بەس تێم گەیەنە تۆ هەر بە خۆڕایی خۆتم شەوەش کردووە براکەم. کورە ئامۆزا گیان لەوە زیاتر چمان لێ بەسەر بێ سەلامەت. وەڵاهی وام لێ هاتووە ئێستا بچمە ماڵەکەیان نییە هەموو ئێسقانی قەلبی بشکێنم و با حەیام بڕوا لە گەڕەکە. ئەم شەمۆ هەی بلبلی کەراری هەی حەیاتم. وا تیرێ سەبا مەڵکشی بڕۆ دەرەوە. کچێ بانگی چ حالت چێ ئەم بە تورکی متەنەکیراتی بە ئێستا نامناسنەوە. کڕە بڕۆ دەرێ سەبا مەڵکشی بەخوا. ئەو خۆشەویستیە پێویستی بە تەسحیات هەیە بە قیتال هەیە بە شەڕ هەیە بە مەشاکیل هەیە ئەمن تازە واز لە تو ناینم حەیاتم گیانەکەم. ئەگەر ئەوها نەبیتن خۆشەویستی پاک بە حەیاتی خۆی دروست نابی گیانەکەم. سەربانی چ حەیاتم سەربان مەشبووترین جێیە ئەمن لەو سەربانەی لەبەرە تو 2 ملیۆن پێ رەقەم خواردیە 100 جار شاپمیان لێدایە ناچمە سەربانێ نا دوای جیرانەکان کەشفمان دەکا لۆ نایەی بچینە ئەو غورفەیە ها بچین وەرە حەیاتم وەرە کەس لەوێ نییە بابل. سا من نازانم چۆن لەگەڵ ئەو کابرایە قوتاریمە بێ. کورە ئامۆزا ناوی خوا بێنە ڕجا لێ یەکەم. لا اله الا اللە محمد رسول اللە. ئامۆزا بە قسەی من دەکەی ئەگەر ئەو جارەی هات بیسۆ بێنە. کورە بابە کوشتنی چیە ی هاوار حەزەکەن بکەومە سجن. بەڕاستی موشکیلەیەکی گەورەیە ئەوە. باشە ئەوە کەس نیە وەتی ونسحەت بکا؟ نازانم چوزانم. ئەو بابەی کێ هاتێتە ژوورەوە کورە؟ وەرە دەرەوە دەی بتبینم. ئەو بۆ پێ ناڵێ کچە بێتە دەرەوە. پێم چی لێ بکەم؟ وەرە دەرەوە با. ئەو بۆ وەستاوی؟ وەرە دەرەوە دەی مەیمون. چاو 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 تۆ سینە و چڕ و چاوەکە یاڵا وەرە دەرەوە. وەرە دەرەوە وەرە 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 دەی وەرە. هەی خوێڕی بەڕەڵای. تۆ جەزیرانەکەم خوێڕیتنی. نابوتی نا ئینسان بەڕەڵا بێ قیمەت. کاکە من چەند جارم پێ وتی کورە بگۆزەرەوە لەم گەڕەکە کورە کاکە ئێرە بە کەڵک نایە بۆ نابگوێزیتەوە. دەزانم گۆتەوە هاتە ئێرە با گولەش لێدەم لە ناو بەم. تۆ تەماشا شتی وا دیوە بەڕەڵای وا خۆ بە قورعان ئەوە لەوە کەمترە. بڕۆ دەرەوە لە حەوشەکەم. سەیر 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 توخوا گەر سەیری نەکەن ئەڵێی فلیم دەرێنێ. شتەکی پیسە وەڵاهی لێرەم چم 75ەکەی بیرم هەمووی لێ بەتال کەم.